سەڵاحەدین کە لە لە کوردستان کۆیلەت ئەکڕێ. جا کۆیلانە قاعیدە وایە کە ئیتر موڵکی تۆیە، سەری ئەبڕی ئەیکوژی، ئەمە ئەم دێ چی ئەکا باشە؟ لەژێر تەئسیراتی ژنەکەیشی کە کۆیلەیە، شەجەرەتە دوڕ کە کۆیلەیە، لەژێر تەئسیراتی شەجەرەتە دوڕ ئەڵێ لە بەیتولمال پارە بدە ئەمانە ئازاد کە. ئازادیان ئەکرد. کە ئازاد دەبن ئەمانە هینە. جا تیۆریەکەی هین چییە؟ تیۆریەکەی توێنبی تیۆری ئەوەیە کە کە یەکێک مەلیکێک ئیبداعی پێ نامێنێ دوو شت دوو شت دەیڕوخێنێ پرۆلیتاریای داخل و پرۆلیتاریای خارج. پرۆلیتاریای داخل ئەوەیە کە کوردەکان پشتی پشتی تێگەن. پرۆلیتاریای خارجی کێن؟ میسریەکان و مەمالیکن، کۆیلەکانن کە ئەوان کڕیون. کێ کێ ئاخر توران شا کوژێ؟ توران شا زۆر کورد پەروەر بوو، بالمناسبە ئەو لە کوردستانەوە کوڕی مەلیک ساڵح بووە، لە کوردستانە مەلیک بووە، لە جەزیرە مەلیک بووە. چێتەوە بۆیە کۆیلەکان سەیرەکە کۆیلە هەموو شتێکی داگیر کردووە، ماڵ و هین و باوەژنەکەی مسەیتەرە، محاولەکان سەیتەرە بگەڕێنێتەوە چ نەیکوژن.